ئەو لیژنەیە کە بۆ 1934 کەمەندامی سنووری گەرمیان بوو، دیارە ئەو کەمەندامانە لە سنووری قەزاکانی کەلار و خانەقین و کفری و دووسخورماتو بوون. لە ڕاستیە ئێمە کارەکانی لیژنەکە تەنها توانیمانە کەلار تەواو بکەین بەهۆی ئەم بارودۆخی کە هەیە و بایکۆتی بەڕێبەرایەتی گشتی تەندروستی و دکتۆرە بەڕێزەکان. خۆتان نەزانن لیژنەکە لە سێ دکتۆری بەڕێز پێکاتون. ئێمە لە کاتێکا دکتۆرەکان خۆیان لە بایکۆتا بن و دەوامی فەرمی و ئاسایی خۆیان بەجێ نەهێنن کە دیارە لە بەرچی هۆکارێکە کە بایکۆتەکەن و کە هەمان معاناتی فەرمانبەرەکانی ئێمەیان هەیە، ئێمە شەمان و عاناتمان هەیە. ئێمە لەبەر بەردەست نەبوونی دکتۆر و لەبەر ئەوەی کە لیژنەکە ئێستا خۆیان لە بایکۆتان و دەوام ناکەن، نەمانتوانیوە قەزاکانی خانەقین و کفری تەواو بکەین. تەنها قەزای کەلار تەواو بووە. ئەمە یەکێک لە هۆکارەکانە کە ئێمە نەمانتوانیوە ئەوە جێبەجێ بکەین، وەکو ئەوەی کە وەزارەتی دارایی بەڕێبەرایەتی گشتی بوجە ئیعازی بە ئێمە داوە کە ئێمە ئیعادەی فەحسی ئەو کەمەندامانە بکەین و ڕەزامەند بوون لەسەر گێڕانەوەی موچەکانیان. بەڵام یەکێک لە مەرجەکانیان ئەوەیە کە دووبارە لیژنەی پزیشکی بیانبینێتەوە. کە لیژنەی پزیشکی نەیبینینەوە ناتوانین ڕەوانەی هەولێری بکەین. بۆیە لە ئێستەیە تەنها کەلار تەواو بووە. چاوەڕێن ئەگەر لیژنەی پزیشکی بەڕێز لە چەند ڕۆژیدا هاتووە کەوتنە دەوامەوە، بتوانن خانەقین و قەزای خانەقین و قەزای کفریمان بۆ تەواو بکەن. ئێمەش ڕەوانەی هەولێریەکەین.